ئەڵێ پارە نەماوە لە بانقەکانە. پارە نەماوە یاوار لە بانقەکانە بۆ پیر و بەتەمەن و مۆزەف و مامۆستا و موچەخۆر و شەهید و ئەنفال و زیندانی سیاسی و پێشمەرگەی دێرین لە پارە نەماوە. پارە نەماوە لە بانقەکانە بۆ شەرم ناتان گرێ. یعنی چی پارە نەماوە لە وڵاتێکی بەرەمێنەری نەوتا. سەددام دوژمنیە وڵاتە بوو کێسە خەڵک دوعای خێری بۆکە کە ڕووخالە و سلێمانی و لوێر و دووەکە هەر ئێوە پارەکانتان دزی و ئەوانەی کە لەگەڵ ئێوە ماستاوچی کۆیلەکانی ئێوە هەر بانخەکانتان بەتال کرد دوژمن بوو با بانخەکانی سلێمانی و لێر و دووەک پڕی بوو لە پارە بۆ خەڵکە. یعنی چی ئەسە پارە لە بانخەکانانیە؟ وەڵڵی شەرمە زارێ بۆ ئێوە دەسەڵاتداران کۆمپاهینی دیۆل دیلۆیت بڵاوی کردەوە هەر دوێنەوە پێری ئەڵێ 360 ملیۆن دۆلاری پارەی دزراوی ئەم وڵاتە یەم کوردستانە لە مانقەکانی لوبنان دەستی بەسەر گیراوە. ئەی دزن چۆن پارە نییە؟ ئێوە دزن کورە دز و درۆزنی وا بێویژدان و گەورەم لە وڵاتەدا لەم سەر زەویە نەبینی وە گەم دەسەڵاتدارە دز و درۆزدانی ئەم وڵاتی کوردستانە. پارە لە بانقە نەماوە. سەری ئەم درۆیە بۆ شەرم ناتانگرێ، بۆ کۆناکەن لە خوا، بۆ حەیا ناتانگرێ، بۆ دەسەڵناگرن لە زوڵ مستەم.